إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. بەڕاستی باشترین کەلام کەلامی خوای پەروەردگارە کە لە قورئانی پیرۆزا ئەیفەرمێ، و باشترین ڕێباز ڕێبازی محەممەدی موختارە صلی الله عليه وسلم کە لە کتێبەکانی سوننەت و سیرەتی پێغەمبەرا صلی الله عليه وسلم بەیان کراوە. و باشترین ڕێبا و باشت و خراپترین ڕێباز ئەو ڕێباز و ڕێچکانانەیە کە پێچەوانەی ڕێبازی خوا و پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، و هەموو ڕێبازێکی پێچەوانە لەگەڵ ڕێبازی خوا و لەگەڵ ڕێبازی پێغەمبەرەکەیە صلی اللە علیه وسلم سەرگەردانیە، سەرلێشێوانە، گومڕاییە و نەگبەتیە و بەدبەختیە، هەر لە دونیا قوڕبەسەریە بۆ خاوەنەکەی و لە قیامەتیشا ڕووڕەش و سەرشۆڕی ئەو ڕۆژەی ئەکا و سەری لە ئاگری جەهەنمەوە دەرئەکا. خۆشەویسەکانم موسوڵمانە بەڕێزەکان، خوای تەعالا پەرستشەکانی داناوە تاوەکو دەروونەکانی دەروونی ئینسانەکان پاڵفتە بکا، دڵەکان پاک بکاتەوە، خەڵکی نزیک کاتەوە لە خوای پەروەردگارەوە، هەر عیبادەتێک لە عیبادەتەکان کاری خۆی هەیە، ڕاستە هەموویان جاری وا هەیە لە هەندێ نهێنی و لە هەندێ حیکمەتا وەکو یەک وانە، یەعنی یەک هەدەف ئەگەیەنن، بەڵام هەر یەکێک لەمانەش تایبەتمەندی خۆی هەیە، هەر عیبادەتێکیش خۆی بۆ خۆی هەندێ تایبەتمەندی خۆی هەیە، یەکێک لەو عیبادەتە هەرە هەرە گەورەکان و زۆر عەزیمەکان عیبادەتی حەجە کە ڕوکنێکی گەورەی ئیسلامە و عیبادەتێکی زۆر گەورەیە و مەعنا و واتا و نهێنی و حیکمەتی زۆر زۆری تیایە، پێویستە لەسەر هەموو موسوڵمانێ بە تایبەت ئەوانەی کە ئەچن بۆ حەج و عومرە لێی تێبگەن، هەستی پێبکەن بۆ ئەوەی زیاتر و زیاتر هەست بە چێژ و لەزەتی ئەو پەرستشە بکەن کە ئەنجامیەدەن. لەو مەعانی و ئەسرارە گەورە و عەزیمانە خۆشەویستەکانم، اولا التربیە علی التقوی و ذکر اللە، پەروەردەکردنی ئینسانەکان لەسەر تەقوا و لەسەر یادکردنەوەی خوا، تەقوا بە مەعنای خۆپاراستن لە نافەرمانەکانی خوا، بە مەعنای ئەوەی هەست بە گەورەیی خوا بکەی، گەورەیی خوا وات پێ بکا فەرمانەکانی جێبەجێ بکەی و دوور بکەویتەوە لە قەدەغەکراوەکان. خوای تەعالا لە قورئانی پیرۆزا لە ئایەتەکانی حەجا ئەفەرمێ، ذلک ومن یعظم شعائر اللە فانها من تقوی القلوب، هەر کەسێ دروشمەکانی خوا بە گەورە بگرێ، بە گەورە بگرێ و بە گەورە تەماشای بکا، فانها من تقوی القلوب، ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئەو کەسانە دڵیان پڕ لە تەقوایە، دڵیان پڕ لە خواناسی و لە خواترسانە. وە ئەمریش ئەکا خوای تەعالا بە حاجیەکان بەوەی کەوا لەگەڵ خۆیانا لەگەڵ ئەو زایەی کە هەڵیئەگرن، زادی خواردن، زادی پۆشاک، هەموو پێویستیەکانی حەج. زادێکی تر لەوانە گەورەتر هەڵگرن لەگەڵ خۆیانا کە بریتیە لە زای تەقوا، خوای تەعالا ئەفەرموێ، الحج اشهر معلومات فمن فرض فیهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمه اللە وما تفعلوا من خیر یعلمه اللە وتزودوا وتزودوا یەعنی واتە بۆ حەج بۆ ئەو سەفەرە دوور و درێژە هەڵگرن لەگەڵ خۆتانا زاڵ وتزودوا چونکە پێشووتر خەڵکانێک وایان ئەزانی ئەگەر بڕۆن بۆ حەج و زاڵ هەڵنەگرن خێریان دەسەکەوێ یەعنی نان نەبەن و کەلپەل نەبەن و وە پێ بڕۆن و حەیوان و سواری وڵاخ نەبن وایان ئەزانی ئەوە خێرە جا خوای تەعالا ئەفەرمێ ئەوە خێر نیە خێر ئەوەیە کەوا ئینسان زای باش لەگەڵ خۆیا هەڵبگرێ و بڕوا بۆ حەج بەڵام وتزودوا فان خیر الزاد التقوی بەڵام لە هەموو زادە گرنگەکان خۆراکە گرنگەکان کە ئینسان پێی بێ تەقوایە و خواناسیە و تەقوایە کەوات پێ بکا لە حەرامەکان بەدوور بگری و چا فەرمان و ئەمرەکانی خوای تەعالا جێبەجێ بکەی. هەروەها خوای تەعالا دەربارەی ئەو حەیوانەی کە سەرێ بڕی، ئەو قوربانیەی کە ئەیکەی، خوای تەعالا ئەفەرموێ، لن ینال اللە لحومها ولا دماؤها ولکن یناله التقوی منکم، خۆ ئەو حەیوانەی کە سەری ئەبڕی نە گۆشتەکەی نە خوێنەکەی بۆ خوای گەورە نیە، بەڵام خوای تەعالا ئەوەی ئەگاتە خوای تەعالا ئە ئەو تەقوایەیە ئە ئەو خواناسیەیە وای پێت کردوە تۆ ئەوە ئەنجام بدەی لەبەر خاتری خوای تەعالا خوا ئەوەی لە تۆ ئەوێ. ثانیا من معانی واسرار الحج العبودیە والاستسلام للە تعالی یەکێکی تر لە مەعنا لە مەعنا گرنگەکانی حەج لە نهێنیە گرنگەکانی ئەوەیە کە تۆ بەندایەتی خوای خۆت بۆ خوای تەعالا دەرئەبڕی تەسلیم بوونی تەواوی تۆ بۆ شەرعی خوای گەورە چەندین کار هەیە لە حەجا تۆ نازانی مەعناکانی وەکو پێویست. تۆ بۆ خۆت یەعنی لەوانەیە ئێمە هەر یەکێک لە کارەکانی حەج هەر لە لیباسی ئیحرام لەبەر کردنەوە هەر لە تەواف کردنەوە هەر لە وەستان لە عەرەفەوە لەوانەیە هەر یەکێک بۆ خۆمان مەعنایەک لێک لە یەک بدەینەوە بەڵام بە تەواوەتی وەکو پێویست ناتوانین بڵێین ئە ئەم کارە لە حەجا بۆ فڵان مەبەستە. ناتوانی 100% بڵێی، بەڵام لەگەڵ ئەوەیشا تەسلیم ئەبی بۆ خوای تەعالا و جێ بەجێ ئەکەیت و فەرمانەکانی جێ بەجێ ئەکەی. عومەری کوڕی خەتاب خەلیفەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمیری باوەڕداران کاتێ بە دەوری کەعبەیا سوڕێ خوارد و تەوافێ کرد و پاشان ماچی بەردە ڕەشەکەی ئەکرد فەرمووی ئەی بەرد فەرمووی ئەی بەرد واللە انی لأعلم انک حجر. ئەی بەرد من ئەزانم تۆ هەر بەردێکی لەو بەردانەی کە خوا خەڵقی کردووە ئەزانم تۆ بەردی لا تضر ولا تنفع هیچ زەرەر و قازانجێکت نییە ولولا أنی رأیت رسول اللە صلی اللە علیه وسلم یقبلک ما قبلتک ئەگەر نەمبینیایە پێغەمبەر ماچتەکا ماچم نەئەکردی. یانی ئێمە بۆیە ماچیەکەین لەبەرئەوەی خوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ماچی کردووە بە فەرمانی خوا. تەسلیم بوونە ئەمە، ئەمە قیممە و لوتکەی تەسلیم بوونە بۆ خوای تەعالا، مەرج نییە تۆ هەموو عیبادەتێک کە ئەنجامی ئەدەی واتاکەی بزانی، حیکمەتەکەی بزانی، بەڵکو تو ئەڵێی مادام خوا فەرموویەتی تەواو، مەرج نییە کاتێ من گۆشتی بەراز ناخۆم بڵێم سەبەبی چییە، بگەڕێم ئیلا 100% بزانم هۆکارەکەی ئەوەیە بۆیە گۆشتی حەرام گۆشتی بەراز حەرام کراوە، هۆکارەکەی فڵان شتە ئیتر منیش نایخۆم. وە گۆشتی مانگا کە من ئەیخۆم هۆکارەکەی ئەوەیە ئاوایە بۆیە خوا حەڵاڵی کردووە یانی حیکمەتەکەی مەرج نییە ئیلا بیزانم نا منی ئیماندار کە خوا ئەناسم حەقە وە پێغەمەرەکەی ئەزانم 100% حەقە وە ئەو قورئانەی کە خوا بۆ پێغەمەرەکەی ناردوێتی حەقە و کەلامی خوایە خوا لە قورئانی پیرۆزە ئەفەرمێ گۆشتی بەراز حەرامە تەواو. خوای تەعالا ئەفەرمێ مانگا ووشتر و ئەوانە گۆشتەکەی حەڵاڵە تەواو تەسلیمە ئەمە تەسلیم بوونە بە خوای تەعالا. مەبەستم ئەوە نیە گەڕان بەدوای حیکمەتە تۆ ئەتوانی بگەڕێی بۆ ئەوەی زیاتر و زیاتر ئیمانت قایم ببێ و قەناعەت بە خەڵکانی تریش بکەی بیزانی هیچ کێشەیەکی تیا نیە بەس ڕەخنەگردن لە خوا و لە قورئانەکەی خوا ئەوە دەلیلی ئەوەیە کە ئەو کەسە ئیمانی نیە. بەڵام من و تۆی ئیماندار قەناعەتی 100%مان هەیە ئەگەر. مەبەستێک نەبێ خوای تەعالا داینابەزێنێ، مەبەستێکی هەیە خوای تەعالا و گەورەترین مەبەستەکانی ئەوەیە من و تۆ تاقی ئەکاتەوە. ثالثا، التذکیر بمعانی الوحدە والمساواة، یادخستنەوەی یەکبوونی مرۆڤایەتی، یەکبوونی موسڵمانان، یەکسانی هەموو خەڵکی، دەوڵەمەن و فەقیر، دەسڵاتدار و بێدەسڵات، هەموو یەکسانن لە لای خوای تەعالا، مرۆڤەکان هەمووی یەکسانن، وەکو دەنکە دەنکەی دانەکانی شانە یەکسانن، ڕاستە ئەم قەڵەو دیارە ئەو زەعیف دیارە، ئەم دەوڵەمەنە و ئەو فەقیرە، بەڵام هەموو یەکسانن لە لای خوای تەعالا، کەئەسنان المشط. ئەوەم ئەو مەعنایە لە حەجا بە تەواوەتی ئەیبینی. دوێنێ ئەگەر تەماشاتان کردبێ لە عەرەفات ئەو بە یەک جار سپی ئەکاتەوە. کەس نازانێ کێ گەورەیە و کێ بچووکە. هەمووی ڕاوەستاون لە بەرامبەری خوای تەعالا و داوا لە خوا ئەکەن و لە خوا ئەلاڵکێنەوە. پاشان لە گەورەترین مەعانیەکانی ان هذه امتکم امە واحدە وانا ربکم فاعبدون ئەمە ئوممەتی ئێوەیە ئەی ئیسلام یەک ئوممەتە فەرقی بەینی ئەمەو ئەوە نیە کەس ناتوانێ بڵێ وەڵا من عارەبم لە کورد باشترم کوردم لە عەرەب باشترم ئینگلیزم لە فڵان قەومەکە باشترم هەمووی لە لای خوای تەعالا بە یەک چاو تەماشا ئەکرێ ان اکرمکم عند اللە اتقاکم کێ زیاتر پابەندە بە شەریعەتەکەی خواوە ئەخلاقی جوانە ڕەوشتی جوانە ئەوە لە هەمووی بەرزترە لای خوای تەعالا یەعنی تەمیز بە جنس نیە بە ڕەگەز نیە بە قەومیەت نیە بەڵکو بەو تەقوایەیە کە لەناو دڵتایە ئەو تەقوای کە وا هانت ئەدا چاکتر بی بۆ مرۆڤایەتی خزمەتێکی زیاتر بە خەڵقی خوا بکەی تۆ لە گشتی باشتری کەوابوو هەموو کەسێک ئەتوانێ پێشبڕکێ بکا لەوەی ببێ بە باشترین کەسەکان. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ، الناس بنو آدم و آدم من تراب، خەڵکی هەمووی بنیادەمن و یەعنی کوڕی ئادەمن، ئادەمیزادن و ئادەمیش لە خۆڵە. وە لە حەدیثێکی ترا پێغەمبەر ئەفەرمێ، لا فضل لعربی علی اعجمی ولا لأعجمی علی عربی ولا احمر علی اسود ولا اسود علی احمر الا بالتقوی. فەزڵی هیچ کەسێک نییە، نە عەرەب، نە کورد، نە فارس، نە هیچ قەومیەتێک بەسەر قەومیەتەکانی ترا، هیچ ڕەگەزێ بەسەر ڕەگەزەکانی ترا، هیچ شکل و شێوەیەک، کابرا سور و سپییە بەسەر کابرایەکی ڕەش پێستە، کابرایەکی ڕەش پێست بەسەر سور و سپییە، هیچ ئەم ئەم فەرقانە هیچی لای خوای تەعالا دەور نابینێ، تەمیز لەلای خوا بە تەقوایە. رابعا یەکێکی تر لە ئەسرارەکانی حەج خۆشەویستەکانم التعارف یەکتری ناسین یا ایها الناس انا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللە اتقاکم خوای تعالی ئەم خەڵکەی کردۆتە گەل و نەتەوە ڕەگەزیان جیایە جاری وا هەیە زمانیان جیایە، ئەمە هەمووی بۆ ئەوەیە کە خەڵکی یەکتری بناسن تەعاروفیان هەبێ لەسەر زەوییا بتوانن خواپەرستیەکی زیاتر بتوانن چاکەیەکی زیاتر بکەن بۆ ئەوە نیە کەسێک فەزڵ بدرێ بەسەر کەسێکی ترا خۆی فەرز بکا بەسەر کەسێکی ترا جا لە حەجا یەکتری ناسینێکی تەواوەتی لەوێ ڕوئەدا جاری وا هەیە کابرایەک خەڵکی ئەو پەڕی دنیایە لەگەڵ کابرایەکی خەڵکی ئەم پەڕی دنیا کابرایەکی ئەندەنوسی لەگەڵ کابرایەکی ئەمریکیە کابرایەکی ئەفریقی لەگەڵ کابرایەکی ئەوروپیە یەکتری ئەناسی، تەعاروف ڕوئەدا، وە ئەو مەحەبەت و خۆشەویسیەیش کە لەو شوێنە ڕوئەدا جیاوازە لە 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 هەموو مەحەبەت و خۆشەویسیەکی تر. ئەوانەتان کە عومرە و حەجی کردووە لەوێ ڕەفیقایەتی لەگەڵ خەڵکانێکا بەستووە ئەزانن چی لەزەتێکی ئەو ڕەفیقایەتیە. خامسا، الصبر الصبر والایثار وتحمل المشاق، یەکێکی تر لە ئەسرار و حیکمەتەکانی حەج لەوێیا خەڵکی جۆراوجۆرن برا بەڕێزەکانم. هەیانە بەهێزە هەیانە بێهێزە، هەیە نەخۆشە هەیە لاشەیەک و جەستەیەکی زۆر قایمی هەیە، هەیە کورتە باڵایە هەیە باڵا بەرزە، لەوێ تەحەمولێکی زۆری ئەوێت تۆ کابرایەکی مەسەلەن بەهێز شان لە شانتەدا و ئەتکەوێنێ یان تۆزێ ئازارتەدا، لەوێ فێری تەحەمول و سەبرەوی. لەوێ فێری ئەوە ئەوی کە چۆن خۆگر بی، کە چۆن تەحەمولی ئەو ناڕەحەتیانە بکەی لەبەر خاتری خوای پەروەردگار. دوو ملوێن کەس، سێ ملوێن کەس، جاری وا هەیە ئەگا بە پێنج ملوێن کەس لەوێ. لە لە مەساحەیەکی زۆر کەما ئەدای شەعائیرەکانی خوای گەورە ئەکەن، دروشمەکانی خوایش جێبەجێ ئەکەن، نابینی کەسێک لەگەڵ کەسێکا شەڕێ بکا، نابینیت، موستەحیلە شتی وا. لەوێ دڵت فراوان ئەبێ، لەوێ هەست بەوە ئەکەی بەڕاستی تۆ بۆ بەندایەتی خوا دروست کراوی، بۆیە بە ئەوپەڕی سەبر و ئارامیەوە ئەڕوانیتە شتەکان. پاشان ئەو ناڕەحەتیانەی کە ئەیبینیت، دووری لە ماڵ، غەریبی تەبعەن زۆر ناڕەحەتە، پاشان ناڕەحەتیەکانی رێگا، سواری تەیارە، سواری سەیارە، تەبعەن پێشووتر خەڵک بە وڵاخ ئەچوو بە چەند مانگێک ئەگەیشتە ئەوێ، ناڕەحەتیەکان لە فندقا و لە ئوتێلا و لە شوێن لە جێگای مانەوەیا، ئەمە هەمووی برا بەڕێزەکانم جاری وا هەیە پارەت پێ نامێنێ، جاری وا هەیە پارەکەت ون ئەبێ، ئەمە ئەم ناڕەحەتیانە هەمووی وا ئەکات تۆ فێری سەبر ببی، فێری خۆگری ببی بۆ ئەوەی کەوا بتوانی لە ژیانتا بیکەی بە دەرسێکی دەرسێک بۆ خۆت، وانەیەک بۆ خۆت، پەندێک بۆ خۆت، داهاتووی خۆتی لەسەر داڕێژی. یەکێکی تر لە مەعانیەکانی حەج، سادسا التذکیر بالیوم الاخر ومراحلها، یادکردنەوەی ڕۆژی قیامەت و قۆناغەکانی قیامەت. بەڕاستی براینە حەج و سەفەری حەج قیامەتێکی بچووکە. هەر لە خۆ ڕوتکردنەوە و پۆشینی ئیحرام حەتتا ئەگاتە وەستان لە عەرەفە و مانەوە لە مینا و ئەو هەموو دروشمانەی کە لە حەجا ئەنجامی دەی هەموو معانی معانیەکن لە مەعناکانی ڕۆژی دوایی. دەرسی زۆرە بەڕاستی حەج بەڵام هەر ئەوەندەی حەزم کرد چەند دەرسێکتان بخەمەوە یاد یەکێکی تر لەوانەش کە کۆتای دەرسە کە ئەمڕۆ من باسی ئەکەم التأسی والاقتداء لاسایی کردنەوە و شوێنکەوتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوای تعالی لە قورئانی پیرۆزا ئەفەرمێ ولکم فی رسول اللە اسوە حسنە ئەفەرمێ باشترین سەرمەشق بۆ ئەو کەسانەی کە باوەڕیان هەیە بە خوا و بە ڕۆژی دوایی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم باشترین سەرمەشقە بۆ تۆ لە عیبادەتا لە ئەخلاقا لە عەقیدە و بیروباوەڕا پێغەمبەر باشترین سەرمەشقە بۆ ئێمەی موسڵمان کە ئێمە شوێنی بکەوین گەنجە جوانەکان وەڵاهی گۆرانی چڕەکان سەرمەشق نین وەڵاهی ئەو سیاسیانەی کە ئەمڕۆ هەن سەرمەشقی ڕاستەقینە نین چونکە ئەو سیاسیەی کە ڕەئیسی حزبێکە کابرایەکی سیاسیە هەر چۆن بێ چەنێک لێهاتوو بێ چەنێک بە توانا بێ چەنێ خۆ فیداکەر بێ بۆ مللەتەکەی بڕۆ تەماشاکە بڕێ شتی تیایە کە بەڕاستی شەرمەکەی باسی کەی بەس بڕۆ خزمەتی ژیاننامەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەموو قوربانیدانە بۆ مرۆڤایەتی هەموو قودوەیە قمەی مرۆڤایەتیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوا وەسفێکا لە قورئانا وانک لعلی خلق عظیم بۆیە باشترین سەرمەشق ئێمە لە هەموو کاروبارەکانمانا بیکەین بە سەرمەشق پێغەمبەرە صلی اللە علیە وسلم بۆیە هانتان ئەدەم تەشجیعتان ئەکەم ئەوەی کە ژیاننامەی پێغەمبەری نەخوێندۆتەوە با بڕوا بیخوێنێتەوە تا پێغەمبەرەکەی بناسێ ئەو کاتە ئەزانێ ئەو سەرمەشقانەی کە کراونەتە سەرمەشق بەڕاستی هیچیان لە چاوی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بەقەد خۆر و ئەستێرەیەکیش نین بەقەد خۆر و ئەستێرەیە چەنێ جیاوازن ئەوەیش نین بوصیری ئەفەرمێ ئەفەرمێ فەرقی پێغ فەرقی بەینی لە شعرەکەیا ئەفەرمێ فەرقی بەینی پێغەمبەر و خەڵکی وەکو فەرقی بەینی یاقوت و مرواری وایە لەگەڵ بەردە چەنێ فەرقی هەیە پێغەمبەر لەگەڵ خەڵکانێکی ترا کە ئێمە بە سەرمەشقیان ئەزانین ئەوەنە فەرقی هەیە بۆیە هەر لەوێ لە حەجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە خەڵکی ئەڵێ خذوا عنی مناسککم ئەفەرمێ دروشمەکانی حەج لە من وەربگرن من چیم کرد لە شوێنم بیکەن وەکو چۆن لەوێ وایە لە هەموو کاروبارەکانی تریشا وایە صلوا کما رأیتمونی اصلی ئاوا نوێژ بکەن وەکو من چۆن نوێژمە کرد دەی ئێمە لە حەجا لە ئەوەی پێغەمبەر لا نادەین لە نوێژا وەکو پێغەمبەری خوا ئەکەین صلی اللە علیە وسلم ئەی لە شتەکانی ترا ئەی لە سیاسەتمانا ئەی لە کاروباری ماڵ و مناڵمانا ئەی لە هەموو کاروبارەکانی تری ژیانمانا لە کاسبیمانا ئایا وەکو پێغەمبەرین؟ دەی خوای تەعالا ئەفەرمێ قل ان کنتم تحبون اللە فاتبعونی یحببکم اللە ئێوە ڕاستەکەن ئەڵێن خوامان خۆشەوێ؟ دەی ئەگەر خواتان خۆشەوێ شوێنی پێغەمبەر بکەون تا خوا خۆشتانی بوێ. وەڵاهی تا شوێن پێغەمبەر نەکەوین ئارام نابین. وەڵاهی تا شوێن پێغەمبەر نەکەوین ئەو دەوڵەتەی کە بەتەماین دروستی کەین ئەو دەوڵەتە نیە کە دڵمان پێی خۆشە بێ. وەڵاهی تا وەکو پێغەمبەر نەبین لە کاسبی معامەلەمانا پارەکەمان تەنها ئەبێتە خەفەت بۆمان ئەبێتە قوڕبەسەری بۆمان. وەڵاهی وەکو تا وەکو پێغەمبەر نەبین لە معامەلە لەگەڵ ماڵ و مناڵمانا ژنەکەمان ئەبێتە هەر ژن و مناڵەکەمان جەهەنمێکمان بۆ دروست ئەکەن لە دونیا. بەس کاتێ وەکو پێغەمبەر بووین لە هەموو کاروبارەکانی ژیانمانا ئەو کاتە هەموو شتەکان ئەگۆڕێ. داواکارم خوای تەعالا ڕەحممان پێ بکا. یاڕەبی خوایە لەوانە بین کەوا حەجەکەی بە نسیبمان ئەوانەشی کە ئەو سەفەرە پیرۆزەمان کردووە خوا یارمەتیمان بدە کە جارێکی تر ئەو سەفەرە خۆش و پیرۆزە ببینینەوە یاڕەبی خوایە یاڕەبی یا الە العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت حەجی حاجیانمان قبوڵ بکەی جەژنمان پیرۆز بکەی موبارەک بکەی یاڕەبی خوایە یارمەتیمان بدەی بۆ ئەوەی ئەو تەمەنەی کە ماومانە زیاتر و زیاتر لە پەرستشی تۆیا بیبەینە سەر بە شێوازێک بیبەینە سەر کە تۆ لێمان ڕازی ئەبی یاڕەبی شیفای نەخۆشەکانمان بدەی ڕەحم بە مردوەکانمان بکەی یاڕەبی ئەوانەمان کە نەخۆشی هەیە یان خۆمان نەخۆشین یاڕەبی شیفامان بدەی.